بەتەنیا جێی مەهێڵن ئەم شەو زریان دەیچێرێ تەم و مژدای دەپۆشێت مانگە شەو دەیڕفێنێ گەروی بە گزینگ تەڕکەن زامەکانی بەشیلان بە گۆرانی دایپۆشن یان بە سەوزی دارستان سەری بە شەپۆلان کەن با ئەم شەوە ڕاژێنێ باڵای لە هەور بگرن بروسکە و با دەچێنێ بەتەنیا جێی مەهێڵن منداڵێکی لاسارە شار بەردەباران دەکا و مانگ دەکات بە کۆلارە سوارت شۆڕە سوارێک ئەسپی هەتا و زین دەکات بە گۆرانی و تیشک و ماچ سەرزەمین بەرین دەکات با کەژاوەی لە گوڵ بێ یان لە پەلکە زێڕینە زەماوەندی خوێن دەگرێ ئەم شەو پاشای ئەڤینە